بەشداریان کرد ئومێد دەکەم بە بیرکردنەوەی چاک بە گفتاری چاک بە کردداری چاک هەمومان بەیەکوانیمان بە هەوڵ هیمەت بۆ جاری یەکەم نییە کە دەستەبژێرانی ئەم شارە ئەم یادە ئەکەنەوە لەم شەوەیە چکە ئێمە جگە لە ڕەهەندە پیرۆزی و قوڵایی و ڕەسەنایەتێ مێژوویەکەی کە وەکو میلەتی کورد هەمانە بۆ ئێمەش گرنگە کە بۆ نەو مناسەبەتەکانی بەیەکەوە دانیشتن و گفتوگۆکردن زیاد بکەین چکە پێمان وایە کۆمەلگای ئێمە کۆمەلگایە کە شەڕ و نەهامەتی و کێشەکان لە یەکی دابڕیوە بۆیە هەوڵەین هەموو دەرفەت و هەلێ بقۆزینەوە بۆی زۆرتر بەیەکەوە بین. یاڵدا ینی زایم جژنی مێترایەکانە مێترایەکان کۆنترین دینی موڵغەکانن کە زەردەشتەکان میراثگرەوەی موڵغەکانن. ماوەیەک لە بەغداد لەناو شارستانەتێکی پێشکەوتوو ژیەوە بۆیە کە دەسەڵاتی گرتووەتە دەست شاری سلێمانی دروست کردووە و پێگەی دەسەڵاتی لە ناوچەی قەڵاچوەرانەوە گواستوتەوە بۆ شاری سلێمانی. ev şeve şeva yaldaye yan me navlekiriye şeva çiley ku diriştirîn şeva salê da milletê rojhelat tarîxek yan bijîn mêjûeka kevin gel vê şevê heye ku şevberiyê cida kevin da hatiye saxkirin û شبروكت خود جيراند كو جهرين وشبيه دريشترين شبه الورزينية زبستاني دس بيت كتن تشتغلك جوانا وجهي قدو يا أفريكا أف بينغو فبيتها فيتن ساخ كنا في شبه ئێمە ویسمان لە پارێزگای هەڵەبجە ئەم شەوە زیندوو ڕاگیرێ لەگەڵ زۆربەی لە خانەوادە بەڕێزەکان کەم شەو لە هۆڵی بۆنەکان وەک بەڕێوەبەرایەتی گشتی ڕۆژی بیری و هونەری هەڵەبجە هەستان بە سەرنجدانی ئەم ئاهەنگە. پێدەکەم بۆ ساڵێکی تر بتوانن لە ماڵەکانە ئەم شەو نشینیە زیندوو بکەنەوە ئەم ئاهەنگە ئەم کولتورە زیندوو بکەنەوە بتوان لە دادەکانە برەو بەم کولتورە بدرێت نەک تەنها شارێک بگرێتەوە. شەوێکی جوانە لە حزوری ئێوەی بەڕێز باز لە گەورەی شەوی یەڵدا ناکەم و شاعیران و ئەدیبانیە قەلبی من گەرچەشمی لە بێت و نەوتیتێ بکەن ئاگری دوژمن بێتە گیانم وەک چرای 1955 ساڵ بەر لە ئێستا ئەو شتەیە هەبووە بەڵام جار هەیە کەس بووە جار هەیە ڕێگەی پێ نەدراوە بەو شێوەیە و ئومێدەوارم ئەو جارە ساڵ بە ساڵ گەشە بکە زیاتر ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە لە زمانی ئارامی وەرگیراوە بە مانای میترا واتە لەدایکبوونی خۆر ئەم شەوە 6,000 ساڵ بەر لە ئێستا لەلایەن کریستیانەکانەوە بایەخێکی زۆری پێدرا پێم وایە یەڵدا لە ئێستادا گرنگترین شتی لێک نزیک بوونەوەی ئەو خەڵکەیە کە لە شێوەی چالاشێکدا ڕێکەخرێ و ئومێدەوارین لە داهاتووشدا ئەو چالاشیانە فراوانتر و پایە بەرزتر بکەن.